لاری دومی کۆمەڵە یەکەمی خۆناغی کۆتای خولیانە لە پلەدۆکانی کوردستان لە شارۆچکەی شەقڵاوە ئاسۆ شەقڵاوە بەیگەشتن. یاریزانان ئاسۆ زۆری نەخەیاند بە گۆڵ گەیشتن لە ڕێگەی یاریزان سوفیان ڕافع لە خولەکی دوانزدە. ئەمان یاریزان لە خولەکی 42 گەڕایەوە گۆڵی دۆمیشی بۆ ئاسۆ زیاد کرد. لە نیوەی دووەم یارەکە یاریزانانی شەقڵاوە زۆر هەوڵی گەڕانەوەیاندا بۆ ئەنجام یارەکە بەڵام درەنگ پێیگەیشتن لە خولەکی 82 محەممەد سەردار بە تۆمارکردنی گۆڵی یەکەم بۆ شەقڵاوە جیاوازیەکەی بۆ گۆڵێک کەم کردەوە بەڵام نەیانتوانی بە گۆڵی زیاتر بگەن و یارەکە بە سووری ئاسۆ کۆتاییان بۆ شێوەی ئاسۆ و بروسک یاری دەکەن بۆ ئەوەی یەکێکیان گەیشتن بە خولی پلەیەک مسۆگە بکات و دۆڕاویشیان ڕووبەڕووی براوی یاری شێخان و شەقڵاوە دەبێتەوە تا بلیتی دووەمی سەرکەوتوو ئاشکرا بکرێت.